السلام عليكم، ئەم جارە هاتمەوە لاتان بە شێوازێکی جیاواز. دووبارە باس بیرکاری ئەکەین، بەڵام وەکو پێشووتر نا. ئینشاءەڵا لە زنجیرەیە کۆمەڵە زنجیرەیە کۆمەڵە ڤیدیۆیەکە باسی ژمارەکان ئەکەین. لە سفرەوە دەست پێکەین یەك و دوو سێ و بەو شێوازە لە نێوان هەر ژمارەیەکشە. ئەگەر ژمارەیەکی تایبەتمان هەبوو گرنگ بوو، ئاماژەی پێکەین لە کورتە ڤیدیۆیەکە. ئینشاءەڵا زۆر درێژەی پێ نادەین. جگە لەوەی کەوا بڵین بە ڤیدیۆ دایانم، ئەمە نووسراوێکی خۆمە، واتە ئینشاءەڵا لە داهاتووە بە کتێب بڵاویەکەمەوە. بەڵام جارێ سەرەتا ئەمانەوەی بە کورتە ڤیدیۆیەک چەند تیشکە بکەین لەسەر ژمارەکان، وە دواتر لە کتێبەکە ئاماژەی زیاتر پێ بدەین و شتی زیاتر لەسەر بنووسین. ئێمە کەوی کاری ئەخوێنین وەکو کەسێک کە سەرەتا دەست پێکا لە یەکی ابتدایی فێرە ژمارەکانە بێت، واتە سەرەتای خوێندنی بیرکاری بە ژمارە دەست پێکات. بۆیە منیش ئەمەوێت کۆمەڵە ڤیدیۆیەک دروست کەم لەسەر ژمارەکان، سەرەتا بابزانین ئەم ژمارانە چی ئیسپادیکیان هەیە، واتە تەنها ئەوەندە کە وتت لە سفر دەستمان پێ کرد و یەك و دوو سێ و خوێندمان و کۆتایی پێهات و تەواو دواتر لە کردارەکان کارمان لەسەریان کرد کۆتایی پێهات. نا، ئەمانە هەر ژمارەیەک تایبەتمەندی خۆی هەیە. با زۆر لەسەری نەڕۆم، شتەکە تێگەیشتن ئەوە بوو کە ئینشاءەڵا هەفتانە ئێمە ڤیدیۆیەکمانە بێ لەسەر ژمارەکان. ئەمڕۆش بە یەکەم ژمارە دەست پێ ئەکەین، ئەویش کە یەک نییە بەڵکو سفرە، چونکە سفرش ژمارەیەکە لە ژمارەکان تر کە بە کوردی خۆمان پێی وتری هیچ. بۆیە من لەوانێ لە ڤیدیۆکەیە زیاتر وتری هیچ بەکاربێنم لە باتی سفر، لەوانەشە سفر بەکاربێنم چونکە لەسەر سفر ڕاهاتووین ئێمە. سەرتا بە پرسیارێ دەست پێ ئەکەم، ئایا هیچ ژمارەیە هەنێ کەسەیە پرسیارە واکات لە یەکەوە دەست بە ژمارەکانەکە؟ سفر بە ژمارە دانانە، واتە هیچ بە ژمارە دانانە. پرسیارەکەین هیچ ژمارەیە؟ ئەڵێن ئەگەر تۆ بڵێ هیچ ژمارە نییە، ئەوە تۆ یەکێکی لەو کەسانی کە ئەڵێن ڕەنگی سپی ڕەنگ نییە، یاخود با بڵێن سپی ڕەنگ نییە. کەواتە چۆن سپی ڕەنگێکە لە ڕەنگەکان، بە هەمان شێوەش هیچ یەکێکە لە ژمارەکان. بە جیاکردنەوەی ژمارە موجە و سالبەکاندا ئەنرێت، هیچ بە جیاکردنەوەی ژمارە سالب موجەبەکان، واتە نە موجەبە نە سالبە، هێمایەکی نییە، نیشانەیەکی نییە، بەڵکو بە جیاکردنەوەی سالب موجەبەکاندا ئەنرێت. نیلز بیرتر کە باس لە پەیدابوونی هیچ ئەکات، سەرهەڵدانی دووەمی، واتە باسکردنی ژمارە هیچ بۆ دووەم جار ئەگەڕێنێتەوە بۆ بابلیەکان، سەرەتای دەرکەوتنی بۆ بابلیەکان ئەگرێتەوە بۆ دووەم جار. وهروەها هاوڕایە لەگەڵ پرۆفیسۆر ڕۆبێرت کە ئەو گەڕانەوەی باسکردنی ژمارە هیچ ئەگەڕێنێتەوە بۆ 5000 ساڵ پێش زاین کە بە سۆمەریەکانەوە بەستێت. وە جگە لەوانش زانا پۆل پاول کە یەکێکە لە زانەکانی بەریتانی، ئەویش ژمارە سفر ئەگەڕێنێتەوە بۆ سەردەمی نۆی زاینی، نۆیەمی زاینی، یاخود دەڵێن سەدەی نۆیەم، سەدەی نۆیەم کە سەرهەڵدانی ئەداتە پاڵ هندیەکان، کە زیاتر ڕای زۆر لەسەر ئەوەیە سەرهەڵدانی هیچ لەلایەن هندیەکانەوە بووە. و ئەبێ ئاماژەش بەوە بکەم کە سەرەتا لەلای یۆنانیەکان ژمارە هیچ بوونی نەبووە، واتە هیچ بوونی نەبوو، بەکارێ نەهێناوە لە ناو ژمارەکانیانە، کە پێم وابێ ئەوانی شەر لەگەڵ ئەو کەسانە بوون کە سپیان پێ ڕەنگ نەبوو، چونکە هیچ لای ئەوان بوونی نەبووە. چۆن بتوانین بڵین ژمارە هیچ ژمارەیە، واتە هیچ بە ژمارە دابوون؟ ئێمە ئەگەر بێت و بە نمونەیەک وەریگرین، بێت و مانەوێت پارە بژمێرین لە یەکەوە دەست پێکەین، چونکە هیچ ژمارە بە ژمارەمان دانەناوە بە نمونە وەریگرین. یەک، دوو، سێ، چوار، بەو شێوەیە ئەڕۆین کە ئەگەینە نۆ پێویستمان بە ئەو هیچەیە، واتە چۆن بسەلمێنی هیچ کە ژمارەی و ژمێردراوە کە بێت ئەو هیچە لە پێش ئەو ژمارانە دابین گەورە ئەبێتەوە، نەگەوەی دەهێندە گەورە ئەبێ. بەنم تۆ ئەگەر یەک دەبێت سفرێکی لە تەنیش دابنی دەبێت بە دە، هەر دەنا ئەگەر بێت سفرێکی لە تەنیش دانی دەبێت بە سەد، واتە ئەو سفرە قیمەتیدا بە ژمارەکە. ئەو هیچەی کە دامان ناوە بە ژمارە دامان نەناوە، ئەگەر بێت و لەگەڵ ژمارەکان ترا دای بنێن قیمەت بە ژمارەکەدا، کەواتە ئەبێتەوە بە ژمارە حساب بکەیت، چونکە توانای ژماردنی هەبوو. کاڵین ژمارەکان مانەی بەوستمان لە ژماردنی ژمارەکانە، کەواتە سفر کە توانی قیمەت بدات بە ژمارەیەتر بەرزی کردەوە و نرخی پێیدا، کەواتە ئەتوانین بڵین ئەمە ژماردنە. بتوانین گرنگی بە سفرش بدەین لە ناو ژمارەکانە، چونکە قیمەتی هەیە. وهروەها لەناو عارف سەرهەڵدانی ژمارە هیچ ئەگەڕێتەوە بۆ خەوارزمی کە لەلایەن ئەوە سەری هەڵداوە، لەلایەن ئەوە باس کراوە. پێش بچینە ناو بابەتی ئەوەی کە لەلایەن زمانەکان چۆن
صفر باكاردي بين باس او كين كا صفر بول لاي راست و دانجا اگر بيتو توج معركه بنوسي لك برامر خود بتوج معركه بنوسي صفر لاي راست و داني بول لاي تپو داناني اتوين بتن زوري غلام او پرسيار بدينه يچلو غلام انا او يك توج معركه يك انوسي اخذ دو انوسي سي هل يچلو معركه كانوسي او صفر اي كلاي راست و داني قيمته كي برز اكاتو دهين دي برز اكاتو امش فكره كي قرتو بو خوارزمي كا پرسيارن هما پرسيارن لي كل جواب دانا كي بو بو و تي ايما لاين كي ايما يا كاتي ككسي كاري كي تاكا اكات لبرابر كاري تاكا دهين ده پاداش تي ادري تاوا منش او صفر لاي راس دانا مشو كا هميش الراس بماني تاكا دي وارو هاتسا بيش ماني خرابة دي منش كا او صفر لاي راس دانا ده ده قيمه ادا بشمارك برمنا دوت هبه ك صفر كي بوداني دبيت ب 20 كي كي دبيت صفر كي بولاي بولاي راستو بوداني دبيت ب ده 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 قيمتك زياده ك وتي بويا من لاي راستو ده انا بوي ده ده قيمتك زياده ك بمعنى وي مكاري تاعك ياخذ اطواني بولين او يكا بيجرب يكا او صفر علاش او كسانا كبندسني بشون كوتي او ارون كوات دبيت لاي راستو بيت شونكا جمعنا كان مش بوشي ويا رون بري ويك او لبيشا قايد يكا ياخد بلين تي ياخد اوي كباس كين بلين اگر لاي تبو بوايا شكا تب خرابي اگر تو باك تاو قيمة البداية بي بلاي تبو او كات نشاني او بو كتو تب الدهن دا قيمة زيادة كردو بلاي راستو بوايا وازو عن تريبون نمونا كي خوارج مش زور جوان بوكا صفري اللاي راز دانا و ياخد ولامي يك شتر وقرين كأباز لواكات خواتا كوتان هايا امش كبشريتا او صفر ياخد او مخلوقاني كلاسر زيبية هاي او صفرا اقر بطن هابن هيتن وقوت ما صفرا هيتن ولام كأدريتا باليكا كا او كاتا قيمة كي زوزو برزابيتو باشا بابقر انو سر هلداني جمارة كان وقوت ما جمارة صفر كالبعرويش يوتي الصفر كرق بمعنى بطال ديت ناوكش اللي تشيو الجيراوة رق لا جمارك خوية والديت راوة بمعنى بطال ديت واتشتيك بطال لو انا استبلين باشا صفر خالك وطالبو بطال او صفر انجليزي كهمانا كبيسب انجليزي ناوي ده تبدوا او صفر لأصلا اللي عربي بو انجليزي نبو لانو عربة سري هلدا واروها يكو دو سيو تشوار باماشي وش اوانش همو جماركان لای عرب سری حال داره. جوانتر گواصر و تو بناو انگلیزی استاکش بزمانی با جمعه انگلیزی ناس دارن. اگر نه او جمعه نمی عربی بونه. هر واسر حال دانی او جمعه نمی گرفت و بو خوارزمی کپی گوشکانی داین آن. بوی از صفر که شیوهی کی باز نه یا تو بابی شیوهی کی هلکی هیا شیوهی کی باز نه کی ناره کی هیا کناو کی بطالا پی او تری صفر و تا بطال لوشی صفر و الفیداوه که بوشکه عربیه بوشيو بيوتي صفر اما بابلي لعربية او بشمان سرداني جمارة كانت جمال عربي بولا انجليز سري هل داو اقا بينا سر زماني ايطالي كبيوتي نيل كوشيكي زود باوا او ايكا جو مان لغتو كاواني كبابلي زياتي جوية قريدة رولاتان ياخو لك تابا كان ديكو يعني وشي صفر بكار لان عربو زود زوري شي لآسيا يكن واروها زيرو نيل زور بكار دي بو صفر بو هيت اذا كمل الله هيز لانه زور لاتان سيب تشكر انا كل شيء صفر بكاد انا وكو هيز لا فارسي شهر صفر بكاد بين سر نيل كلا زوري ولا طول بكانش نيل بكاد لو ما طرف شيخ كان لاني منطقه هي نيل بكاد وشي نيل وشي في زور باو كمان وشي في ايطاليا لنهيل اورجيا لنهيل لاتيني كون اورجيا يعني لاتيني كون في يوتاوا نيل وشي بكاد هنا هو واروها زيروش لأصلا وشيك إيطالي بوا كيسا إنجليزي كان بكاري هنا زيرو وشيك إيطالي بوا كلا لرابردو الزاني بناوبانكي بكاري ليوناردو فابنسكي بكاري هنا أو شي زيرو كلا وشي زيفرو وزيراو زيرو لو شي زيفرو ياخد زيفي لو شي وزيراو أوانا بابتي كورتو بخدمون لسر صفر بابت دوره رسا صفر اطمانی باز ground zero بکن یا خود باز zero شیما که اوانش پیوندیم با zero هیا که اوان زیادر للاینی پراکتیز یکیتی اگر چی نسر ground zero zero شیما بلا ما گوتم من تنها ناسانی جمارکان بازدکم انشاءالله لفیدوی داتو شده چی نسر جمارکان تر یک و دو سی و بردان میشه بین
با کوتاهی ببینی لیره و اوتشم کوتاهی هنام بن ویدیو من اون یک کوتاهی من هنام و بس پروگرامی من باز کردو و بس که من گشتی ود نه و گوتم تنها ناسامیش مارکانه به شوی که خیره و بکوت و پختی اوی کما و اکو تسر خودن ایو دارم سودی هو بید کات خوش با ملاید حتی ویدیو دهاتو بابتی شماره خودن لگاو بید.